سلاوی خوای گەورەتان لە بێ قوتابیانی خۆشەویست لە ڤیدیۆی ئەمڕۆ باس لە خەستی گیراوەکان دەکەم. خەستی گیراوە پێوانەی بڕی تواوەیە لە بڕێکی دیاریکراوی توێنەر یان گیراوە. ئێمە بۆ ئەوەی خەستی مادەیەک بزانین لە کیمیا دوو یەکەمان هەیە، یاخود بڵێن دوو یاسامان هەیە. خەستی بە دوو یەکە دەپەیوێت، مۆلاری لەگەڵ مۆلالی. مۆلاری بە ئێمی کەپیتەڵ هەیە مادەکرێت، مۆلالی بە ئێمی سمۆڵ هەیە مادەکرێت. خەستی بە دوو یەکە پێوانە دەکرێت مۆلاری لەگەڵ مۆلالی. یەکیان ئێمەکەی کەپیتەڵە، ئەوەی تر ئێمەکەی سمۆڵە. مۆلاری چییە؟ ژمارەی مۆڵی تواوە لە لیترێکی گیراوەکە. هێماکەی ئێمی کەپیتەڵە یەکێکەشی مۆڵ لەسەر لیترە. ئەی یاساکەی چییە؟ مۆلاری یەکسانە مۆڵی تواوە لەسەر قەبارە بە لیتر. قەبارە بە چی بە لیتر؟ یعنی مەرجە قەبارەکە بە لیتر بێت. لە پێناسەکە خۆی دەڵێت ژمارەی مۆڵی تواوەیە لە لیترێکی گیراوە. لیتر یعنی قەبارە. هەر لە ناو پێناسەکەی ئەتوانی یاساکەی دەربکەی و بینووسی. مۆلاری یاساکەی چۆنە؟ مۆڵی تواوە لەسەر قەبارە بە لیتر. ئەگەر قەبارەکە بە میلی لیتر بوو، ئەوە ئەیگۆڕین بۆ لیتر، یعنی دابەشی هەزاریەکەی. لە زۆربەی پرسیارەکان لەگەڵ یاسای مۆلاری پێویستمان بە یاسای ژمارەی مۆڵ هەیە. یاسای ژمارەی مۆڵیش پێشتر خوێندووتە، بارزتە لەسەر بارزتە مۆڵە. ئەنجا ئێستا با چەند پرسیارێک هەل بکەین لەسەر مۆلارێتی. پرسیارەکە ئەڵێت مۆلارێتی گیراوەیەک چەندە کە قەبارەکەی یەک لیتر و 0.5 مۆڵ لە NaOH تێدابێت. یەکەم شت وەرە دراوەکان بنووسە چی هەیە لە پرسیار. قەبارە، قەبارەکە چەندە؟ یەک لیترە. ژمارەی مۆڵیش هەیە 0.5 مۆڵە. لە پرسیار داوای چیەکە؟ مۆلارێتی گیراوەکە چەندە. مۆلارێتی یعنی مۆلاری. چیەکەین یاسای مۆلاریە نووسین. مۆلاری یەکسانە مۆڵی تواوە لەسەر قەبارە بە لیتر. مۆڵەکەمان چەندە؟ 0.5. قەبارەکە چەندە؟ یەک لیترە. 0.5 دابەشی یەک، تەبعاً هەرەکات و 0.5 یەکەکەی مۆڵ لەسەر لیتر، یانیش ئەتوانی بنووسی ئێمی کەپیتەڵ. چۆن حەلمان کرد لە پرسیار ئەڵێ مۆلارێتی گیراوەکە چەندە؟ کەوتی مۆلارێتی یەکسەر یاسای مۆلارێتی بێنەوە فکرت. مۆڵی تواوە لەسەر قەبارە بە لیتر. قەبارەت هەیە، مۆڵت هەیە، دابەشیان بکە، نەتیجەکەت بۆ دەرەچێ. چەند پرسیارێک تر هەل بکەین. ئەو پرسیاری پرسی نموونەیەکە. ئەڵێ 3.5 لیتر گیراوەیەک 90 گرام کلۆریدی سۆدیۆمی تێدایە، یعنی NaCl-ی تێدایە. گیراوەیەک 90 گرام لە NaCl-ی تێدایە. مۆلارێتی گیراوەکە چەندە؟ داوای چیەکە لە پرسیار؟ مۆلارێتی. و هەروەها بارزتە مۆڵی NaCl-یش هەیە 58.4 گرام لەسەر مۆڵە. یەکەم شت وەرە دراوەکان بنووسە چیت هەیە؟ قەبارە. قەبارەکە چەندە؟ 3.5 لیتر. ئەوەیان چییە؟ ئەوە بارزتەیە. بارزتەکە چەندە؟ 90 گرام کلۆریدی سۆدیۆم. داوای چیەکە؟ داوای مۆلاریەکە. مۆلاری مان نیە نیشانەی پرسیار. چی تریشمان هەیە؟ بارزتە مۆڵی NaCl-مان هەیە 58.4 گرام لەسەر مۆڵە. تەوان لەو پرسیارە بە دوو یاسا حەل بێت. یەکێکیان یاسای ژمارەی مۆڵ، ئەوەی تر یاسای مۆلارێتی. یەکەم جار ئەبێت چی بکەین؟ یاسای ژمارەی مۆڵ بنووسین. ژمارەی مۆڵ یەکسانە بارزتە لەسەر بارزتە مۆڵ. بارزتەکەمان چەندە؟ 90 گرامە. ئەی بارزتە مۆڵەکە 58.4 گرام لەسەر مۆڵ. ئەو دوو گرامە پێکەوە ئەڕۆن. 90 دابەشی 58.4
Akata yek point penzautuar mol. Eme pevist buxtu yekam yasa jmeri mol bakar bienin bo liber evi eme yasa agar yasa molari binusin moli tu ara sar qabara beledir ne be dunazan roman ne be yani molari manni jmeri mol ish manni bas qabara mana ne be yekam zar o yasa bakar bienin be yekam zar jmeri mol kap dozino ke jmeri mol mandita زور به اسایی ده توانی مولاری که بدوزین و اسای مولاری چی بو؟ مولاری یک سانه مولی تو آوا لسر قباره بلیتر او مولی که دیت منو چند بو یک پوینت پنزا و چوار مول قباره که چنده سی پوینت پنزا لیتر یک پوینت پنزا و چوار ده بشی سی پوینت پنزا بکا اکات او پوینت سلو چوار مول لسر لتر یاخود اتوانی بنوسی امی کپیتال او پرسیاره کما حل کر لپرسیار قباره هبو بارسته هبو بارسته مول هبو هر مادم لپرسیار بارسته و بارسته مول هبو یک سل وره جماری مول ببینو او دو دا بشکا جماری مول ببینو که جماری مول دیتوا لپرسیار دای مولاری اکا قباره کشته او نرخی که دیتوا دا بش قباره کی بکن نتیجت بودرت پرسیاری دوام الید 0.8 لیتر گیروی ایش سی ایل 0.5 مولاری ته یعنی سی مولاری بس ابی تو بیکه که بزنید که او باسی مولاری اکد ایمه که کپیتلا 0.8 گیروی ایش سی ایل 0.5 مولاری ته جماری مولکانی ایش سی ایل تنده لگیروا دوی چیه که جماری مول ایش سی ایل یکم شد دراوکان بنوسا قبارک چنده 0.8 لیتر اوان چیه مولاری ایمه که کپیتال چنده 0.5 داوی چیه که جماری مولی تو او خوی اصای مولاری اوه مولاری یکسانه مولی تو او لسر قباره بلیتر لپرسیاره که داوی چیه که مولی تو او اگر مولی تو او نبو او سروی کرتت نبو او دو جارانه کرد مولاری جارانی قباره بلیتر مولاری که من چند بو 0.5 جارانی قباره که چنده 0.8 لیتر 0.5 جارانی 0.8 اکاتا 0.4 مول طبعا او مول لسر لتر او دو لتر پی کارون نتیجه که بمول درده او پرسیاری پرسی نمونه یکه بود او مولی تواوه کرد لیره نه گرام هبو نه بارسته مول هبو یکسر بیاسه مولاری حل من کرد مولاری که من جاران قباره کرد و نتیجه من بودرچو پرسیار لتر حل بکن ل پرسی نمونه که الات قواره گیراوی کروماتی پوتاسیوم پیویست چنده که خسته که 6 مولاری بیتو 23.4 گرامی تیده بید که پیویست با نیشاندنی اینکانی زیو ورو بارسته مولی کروماتی پوتاسیوم ته ل پرسیار داوی چیه که داوی قواره که الات قواره که چنده یعنی قواره و نزن روه وارو ها خستی من هیا 6 مولاریم مولاری زن روا 8 امی کپیتال اوش برستش من هیا برستی تو او من هیا برسته که 23.4 گرام او ایچی و برسته ای کروماتی پوتاسیوم وارو ها برسته مولی کروماتی پوتاسیوم من هیا 194 گرام لسر مول یلا او پرسیاره بچن یاسا حاله کرد دیسان بدو یاسا حاله بد یاسا یکم ابد جماری مول بدوزین و یاسا دوم که جماری مولا کمان دیتا و اتوانی قباری پی ببین و لیاسا مولاری یکم زر چی دوزین و جماری مول یکسان برستا لسر برستا مول برستا که چنده 23.4 گرام برستا مولا که 194 گرام لسر مول او دو گرام پیکو ارون 23.4 دا بشی 194
یک سنه به او پوینت دوانزه مول که او پوینت دوانزه مول من دیده و یک سر یسته مولاری یک سن بو مولی تو اول سر قباره بلتر لیره دوائی که قباره یعنی اوی جیره کرده که نزن رو مولی تو اول لسر مولاری او مولی که دیت منو چن بو او پوین دوانزا مولاری که چنده شش مولاری او پوین دوانزا دوشی شش اکاتا او پوین او دو لیتر او پرسیار من چون حل کر یکم شد جماری مول من نیه جماری مول یک سانه بارست لسه بارست مول بارست من هی بارست مول من هی هر دوک من دوش کر جماری مول من دیتا که جماری مول من دیتا بخوا یاسای مولاری آوه مولاری مولی تواوا دسه قباره بلیتر اوی جیری کرد من نبو که جیری کرد نبو او دوا یعنی او دوا دیانه گوره تو مولی تواوا لسر مولاری او مولی که دیت منو لسر کرتکای نوسین مولاری کش لجیر و نوسین دا بشکی نتیجه بودرته پرسیاری راهنانی کارپکری آلد مولاریتی او گیراوی چنده دی سنداوی چیکا مولاریتی یعنی ایمی کپیتال کلتوان نوی پینز پوینت هشتاو پینز گرام یودیتی پوتاسیوم که ای لبره که پیوستی او دا پیدا بو بید قباره که او پوینت ساتو بیستو پینز لتر بید آبتی بدو زینو مولاری وار وار لپرسیار چی من هی بارست من هی چنده بارست که پینز پوینت هشتاو پینز گرامه قباره من هیا قباره که او پوین ساتو بیستو پینز لیتره بارست مول من هیا بارست مولا که ساتو شاستو شش گرامه او پرسیاره دیسن یک کم زر یسه جماری مول بکردینی جماری مول یک سانه بارست لسر بارست مول بارست که من چنده پینز پوینت هشتاو پینز گرام بارست مولا کما 166 گرام لسر مول پینز پوینت هشتاو پینز دابشی 166 اکاتا او پوینت او سیو پینز مول کمولو دیتا اتوانی مولاری بدوزینو مولی تواوا لسر قباره بلتر مولکه من چنده او پون او سیو پینزه قباره که او پون ساتو بیستو پینز لیتره او پون او سیو پینز ده بشی او پون ساتو بیستو پینز یک سانه با او پون بیستو هشت مولاری امی کپیتال او پرسیاره جو که پرسیاره که نیتر مادم گرام ها بوله پرسیار و بارسته مالی شبو یکم خطوه به اصای شماره ما حل یکین تو اتری اصای مولاری بکردینین خستیه شوان پی دوزیه با او دو پرسیاری تریش حل کین شماره ما لکن H2SO4 ل O point 5 لیتری گیراوی H2SO4 که خسته که O point 15 بید 150 بید چنده دوی چیکه شماره ما خوی اصای مولاری یک سانه مولی تواوا لسر قباره بلتر قباره که من هیا او پوین پینز لتر مولاری او پوین پانزه لپرسیر دوائی چیه که جماری مول یعنی سری کرده که همون جار اگر سری کرد نبو او دو جارانده کرد خستیه که جارانی قباره مولاری که چنده او پوین ساتو پنزه جارانی قباره که او پوین پینز سات او پوین ساتو پنزه جارانی او پوین پینز سات یک سانه با او پوین او هفته و پینز مول ام پرسیاره نه گرام هی نه بارسته مول هی یک سر بیسته مولاری حل من کرد مولاری و قباره که من هیه جاران من کر مولی تو هاو که من دیتا پرسیاری سیم از قباره گیراوی که NACL
خاستیەکەی سێ مۆلاری پێویست بۆ کارلێکی 146.3 گرام NaCl چەندە؟ لە پرسیار چیمان هەیە؟ مۆلاریمان هەیە؟ نرخەکەی سێ خاستیەکەی بارستە 146.3 گرامە بارستە مۆڵ 58.44 گرام لەسەر مۆڵە ئەڵێ چی ببینەوە قەبارە قەبارەمان نیە مادام لە پرسیار بارستە و بارستە مۆڵ هەبوو یەکسەر ژمارەی مۆڵ دەدۆزینەوە ژمارەی مۆڵ بارستە لەسەر بارستە مۆڵ بارستەکەمان 146.3 گرامە بارستەکەش 58.44 گرام لەسەر مۆڵە 146 دابەشی 146.3 دابەشی 58.44 ئەکاتە 2.5 مۆڵ کە مۆڵمان دیتەوە ئەتوانین قەبارەکە بدۆزینەوە قەبارە یەکسانە مۆڵی تواوە لەسەر مۆلاری مۆڵی تواوەکەی دیتمانەوە چەند بوو 2.5 2.5 مۆڵ بوو مۆلاریەکەش چەندە سێ 2.5 دابەشی سێ ئەکاتە 0.83 لیتر لە پرسیار بارستە و بارستە مۆڵە بوو خطوە یەکەم ژمارەی مۆڵمان دیتەوە خطوە دووەم یاسای مۆلاریمان بەکارهێنە قەبارەمان دیتەوە ئەو بەنسبەت مۆلاری بوو هەوڵ دەدەم لە ڤیدیۆی دووەم باس لە خەستی مۆلالی بکەم هیوادارم بەباشی تێگەیشتبن